دوای دەرکەوتنی ڕاستیەکان و ڕوونبوونەوەی گۆڕان لە دروشماچەواشەکاریەکانی و هەڵخەڵاتاندنی جەماوەرەکەی خۆی ڕۆژانە پەیتاپەیتە ئەندام و لایەنگر و هەوادار و گۆڕانخوازانی حیزبی گۆڕان دەست لە کار دەکێشنەوە و پەشیمانی خۆیان لە کارکردن لەگەڵەوە حیزبە دەردەبڕن و دەگەڕنەوە نێو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و درێژە بە خەباتی خۆیان لە نێو یەکێتی دەدەن. لەو چارچێوەیەشدا ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی لە سەدان هەڵسوڕا و کادری دەست لە کارکێشاوەی گۆڕان کرد و پێی ڕاگەیاند. یەکێتی هەمیشە دەرگای بۆ کەسانی دڵسۆز لەسەر پشتە و ئەندامە دەست لە کارکێشاوەکانی گۆڕانیش ئاماژەیان بۆوە کرد. تەنها یەکێتیە کە هەڵگری خەم و ئازاری هاوڵاتیانە. یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتای دروستبوونیەوە بەهۆی ڕێزگرتن لە بیرووڕا و بیرکردنەوەی ئازاد چەند جارێک ئەندامەکانی چوونەتە ڕیزی حزبی دیکەوە، بەڵام هەرزوو بۆیان دەرکەوتووە کە یەکێتەکەیان تەنها حزبە داکۆچیکاری ڕاستەقینەی گەل و خەبات و قوربانیدانیشی هەر لە پێناو ڕزگاری کوردستانە و لەو پێناوەشدا هەزاران شەهیدی بەخشیوە. بەشێک لە کەرکووچیەکان لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لە ڕیزی حزبەکانی دیکە کاریان دەکرد. لە ئێستاشدا بە سەدان ئەندامی ئەو حزبانە بە تایبەتی لە پارتی و گۆڕان دەگەڕێنەوە ناو یەکێتی. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووچی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی لە سەدان ئەندامی ئەو حزبانە کرد کە گەڕاونەتەوە بۆ ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. سەرەتای دەستپێکی کۆبنەوەکەمان دەمانەوێت سڵاوی سەوزی مامی گەورەمان جەنابی مام جەلال و یەکێتی نیشتیمانی کوردستان تا ئاراستە بکەین. ئێوە هەمووتان ڕۆڵەی تێکۆشەری ئەم نیشتیمانە و کەرکووکن. ئێوە کەسانی دڵسۆز و ژیر و تێگەیشتووی کوردستانن دوای هەستکردنتان بە جیاوازیەکان ڕوونبوونەوەی ڕاستیەکان کەوا چێ کوردایەتی ڕاستەقینە دەکات و چێ لە خەمی کەرکووک و کوردستانی بوونی کەرکووکە. چێ نیشتیمان بەرور و چێ هەمیشە لە خەمی کەرکووک بووە لە ڕۆژانی سەخت و خەبات و لە ڕزگارکردنی کەرکووک و ڕابەڕین و پرۆسەی ئازادی عێراق بێگومان ئێوە خۆتان درکتان بەوە کردووە کەوا هەر یەکێتی نیشتیمانی کوردستان بووە پێشەنگی خەبات و شۆڕشی پێشمەکایەتی و ڕابەری ڕزگاری کردنی ئازادی و پاسەوانی پاراستن و ئاسایشی و ئارامی بووە. لە بەرامبەردا ئەو ئەندام و لایەنگرانە ئاماژەیان بۆ ئەوە کرد بەردەوام دەبن لە ڕیزەکانی یەکێتیدا و لە ڕۆژی دەنگدانیشە بە پەرۆشەوە ڕوو لە ناوەندەکانی دەنگدان دەکەن و دەنگ بە لیستە سەوزەکەی مام جەلال و یەکێتیەکەیان دەدەن، چونکە تەنها لیستە داکۆچیکاری سەرجەم کوردستانیانە بەبێ جیاوازی. ڕاستی سوپاسدانەکەین. من وەکو بردوعەلی بەرپرسی ڕێاڵی کاسبکارانی بزوتنەوەی گۆڕان لە شاری کەرکووک لە دروستبوونی گۆڕان لە سەرهەڵدانی من یەکێ بوون لەوانی لەو کادیرانی کە دەستپێشخەر بووم لە گۆڕان بۆ کەرکووک بیناسیێن و کەوا بزوتنەوەیەکە بۆ بانگەشەیەک بانگەشەمانە کرد بەو بانگەشەی کە ئێمامان کرد بە ئاواتێکەوە بوو کەوا مافە خوراوەکان و خەڵکی زوڵمێکرا و مافی وەبگەڕێتەوە، بەڵام بەداخەوە ئێمە بەڕاستی من داوای لێ بنەکەم لە گشت برادران و خەڵکی شاری کەرکووک گەر ڕاست دەرنەچوو لەبەری ئەوە تاوانی من نییە بەڵکوم تاوانی سەرکردایەتی بزوتنەوەی گۆڕانە. داوا کەم لە گشت برادرانی شاری کەرکووک بزوتنەوەی گۆڕان ئەوەی دۆست و برادەرە لە ڕایەڵی کاسبکاران لام بووە هەر خێزانی لە چوارچێوەی کورسان بگەڕێنەوە پەیوەندیم پێوەکەن ڕاستی بەو هیوا و ئاواتەی گشتوانام هەوڵدەم مافەکانی بۆ بگەڕێن و ئەو ئاوات و هیوایی هەیە بیێنینە دی. ئێمە لەگەڵ بزوتنەی گۆڕان بووین، هەڵمانە خەڵەتان واتان بۆکەین و ئەمەتان بۆکەین و ئەوەتان بۆکەین زانیمان هیچ واتن تۆ ناو یەکێتی ئێستاش بە هیوادار مام جەلال بە ساق و سەلامەتی ئینشەڵڵا بگەڕێتەوە بە ناومان. وەڵای ئێمە گۆڕان وتی چاکسازی دەکەین ئیداری و والیوا بەدەستە بێگەندەڵی دایەڵین بەدوانە بوو ئەوان بۆ پۆست و پای وایە کرد ئەوە داوای پێنج وزارەت یاکرێ ئەوان لەگەر بیارێ و گەندەڵی دەیەڵن وزارەتی پێشمەرگەیە بۆ چییە؟ تۆپ دەبابەیە بۆ چییە؟ پێشمەرگەیە بۆ چییە؟ ئەوان هیوایەتی ئەوەیان هەبوو کەوا یەکێتی ضعیف کرد. ئێمەش بە هەموو ڕاستەکان وازدانی کەوا ئەوە قسەکانی ئەوانیە گەڕای لەو ناو یەکێتی. ئێمە وەک بزنەی گۆڕان هەڵخەڵەتاین چاواشەکاریان پێمان کردن و هاتینە ڕیزیانەوە، بەڵام بەداخەوە نەمانزانی گۆڕان ئاوایە هەر بۆ خۆیانە، هەر بۆ گردەکەی، هەر بۆ گیرفانی خۆیانە. ئێمە
که زنی مانی شتین اجتماعی کردستان کار مان بوکا و پروژه مان بوکا و خدمت گزاری مان بوکا بوی گراین و نای شتین اجتماعی کردستان و دنگ دین به 266 یه شتین اجتماعی کردستان هر سال زبین هتا ما این دعوا که این لخوا شفای مامش بنیره تو بیت و با کردستان و دعوا کاریم لو کسانه ها که لناو مکوی گورانن چواشکاری هم بوکن بس چواشکاری هم بومینه تو بابین و نای شتین اجتماعی کردستان اما دنگی که راست و حقه اگه دیگه که حق و راز نبوده ایمج ناگر رای نوا بز زانی من دیگه که حق و راز بوده گر رای نوا باوشی هم بومان کردنوا حتی نو لاین لاینو دخیراتنی هنشان کردنوا زور زور بگرمی پیشوازی هن لکردین سبب مامزلال دلت سفین لبن بیده چتی لبن ناید یه چتی نشتیمانی کرسانیش همیشه مالی هموانو هیچ کاتی که شکالی نداو لبرانبر نیارانی و بردوامیش لخبات و بدینانی خواست و آواتی گلکی کارون محمد کانالی آسمانی کرکوک.